هەرچەندە لە ماوەی ڕابردوودا پەرلەمانی کوردستان ژمارەیەک دانیشتنی ئەنجام داوە، بەڵام هێشتا نەفەسی ئۆپۆزیسیۆنبوونی ڕاستەقینە لە دانیشتنەکانی پەرلەماندا بەدی ناکرێت. ئەمە لە کاتێکدایە فراکسیۆنی یەکێتی بە جۆرێک لە جۆرەکانی تۆنی چاودێریکردنی ورد بەدەنگی پەرلەمانتەرەکانیەوە دیارە و دەژڵێن ئەم جۆرە لە کارکردن درێژەی دەبێت. هەندێک لە چاودێرانی سیاسیش ترسیان هەیە لە غیابی ئۆپۆزیسیۆندا سیستمی سیاسی لە جێگەی خۆی بوەستێت، لایەنەکانی ناو دەسەڵات چاودێریشی کاران نەبن بەسەر حکوومەتەوە، هاوکات هەندێک پرۆژەیاسای پەرلەمانیش بەدەنگی زۆرینە تێپەڕێنرێت. پێشیان وایە یەک کورسی ئۆپۆزیسیۆنی بزوتنەوەی ئیسلامی کوردستان بەرامبەر با 110 کورسی ناتوانێت ڕۆڵێکی کاریگەر لە پەرلەماندا بگێڕێت. بێستون فایق پەرلەمانتاری بزوتنەوەی گۆڕان بە کورسات نیوزی ڕاگەیاند هەبوونی ئۆپۆزیسیۆنێکی کارایی بەباش زانی وەک ئەوەی ئێستا هەیە، وتیشی لایەنە سیاسیەکان جۆرێک لە ئۆپۆزیسیۆنبوونی کاڵیان پێوە دیارە، هاوکات ئۆپۆزیسیۆنی ڕاستەقینە لە کای دیموکراسیدا بە زەرورێت زانی. شوان قەڵاتزیی پەرلەمانتاری بزوتنەوەی ئیسلامی لە پەرلەمانی کوردستان بە کورسات نیوزی ڕاگەیاند ئەو ئاراستەی کە ئێستا لە پەرلەماندا هەیە جۆرێک لە ئۆپۆزیسیۆنبوونی پێوە دیارە، بەڵام لە هەندێک جاردا بە سیمای خولی پێشووتر بە زۆرینەی دەنگ هەندێک مادە تێدەپەڕێنرێت. ڕێواز فایق پەرلەمانتاری فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان بە کورسات نیوزی ڕاگەیاند وشەی ئۆپۆزیسیۆن بە چوونەناو دەسەڵاتەوە نامێنێت، بەڵام سەردەم پەرلەمانتاران دەتوانن چاودێری حکوومەت بکەن و تەنانەت لێپرسینەوە لەگەڵ وەزیرەکانی خۆشیان بکەن، وتیشی دەرەنجامی ئەمەش لە دوای ڕاگەیاندنی کابینەی نوێی حکوومەت دەردەکەوێت. لە دوای هەڵبژاردنە پەرلەمانەکەی 2013 هەرێکە لە بزوتنەوەی گۆڕان و یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی خواستی خۆیان بۆ بەشداریکردن لە حکوومەت ڕاگەیاند و کۆتاییان هێنا بە 4 ساڵی ئۆپۆزیسیۆن بوون.